باس لە ڕۆژی جیهانی دوورکەوتنەوە لە بیری توندڕەویەکەین ئەمانەوێت بزانین کە بیری توندڕەوی بە شێوەیەکی گشتی چییە و گرنگی دیاریکردنی ڕۆژێکی جیهانیش بۆ ئەم بابەتە خۆی لە چیا بینێتەوە هەروەها باس لەواکەین کە چۆن بیری توندڕەوی دەکرێت بگۆڕێت بۆ بیرکردنەوە بۆ تیرۆر و هەروەها تۆقاندن بێگومان گفتوگۆی ئەم بابەتاکەین بە میوانداری زۆر بەڕێز دکتۆر ئەرسەلان سەیدزادە کە بەڕێزیان دکتۆران لە گەشەپێدانی مرۆیی و ڕاستەوخۆ لە ستۆدیۆی بانی کوردسات نیوسەوە لەگەڵماندان. دکتۆر سڵاو لێبێت بانیت باش بەخێر بێیت. بەخێر بێیت دکتۆر. باشتر هیوادارم هەمیشە سەرکەوتوو بن. زۆر سپاس سپاس بۆ ئامادەبوونت. دکتۆر ئەگەر سەرەتا هەر لە باسی بیری توندڕەوە دەست پێ بکەین بزانین ئەمە بە شێوەیەکی گشتی چییە و مێژووەکەی بۆ کەی ئەگەڕێتەوە؟ هەمیشە کاتێک کە هەر بابەتێک بوو بە دیاردەیەک و قسەی لەسەر کرا و بینرا، پێویست دەکات کۆمەڵێ توێژینەوەی زۆر دەقیقی لەسەر کرێ، کۆنفرانسی لەسەر ببەسرێ بۆی ئەو بابەتە ڕوون بێتەوە. ئەگەر ڕوون نەبووایەوە ئەو کاتێ ئێمە کۆمەڵێک کێشمە کێشمی ترمان بۆ دروست ئەبێ. ئەگەر هەر بابەتێکی مە زوو فریای نەکەوتین چارەسەرەکەی تەبعەن قورستر ئەبێ. کاتێک ئێمە قسە لەسەر توندڕەوی ئەکەین ئەم وشە لە عەرەبیەوە زیاتر لەوانەیە وەرگیرابێ یعنی التطرف تطرف یعنی چی یعنی هەمیشە وەستان لە شوێنێکا کە قەراغی شوێنەکە بی کە تۆ لە قەراغا وەستای تو لە ناوەڕاسا نەوەستای ئایا ئەگەری کەوتنت زیاتر نییە ئەگەری لادانت زیاتر نییە ئەو ڕێڕەوەی کە گرتووتە لەوانەیە تو بە ڕێڕەوەیەکی ترا تێپەڕی لەبەر ئەوە کاتێک کە ئێمە ئەڵێن توندڕەوی هەموو کەسێک، هیچ کەسێک نییە لەم دنیایەدا بێ دید و بۆچوون و قەناعەت بێ. بەس گرفت لەوایە ئەو کەسەی کە ئەچێتە ئەو خانەیەوە من و تۆی قایل نییە. بە بۆچوونەکانی من و تۆ ڕازی نییە. دائیمەن چی ئەکات؟ ئەو بابەتەی کە لای خۆیەتی زەقی ئەکاتەوە، نەک زەقی ئەکاتەوە، بگرە من و تۆش ملکەچ ئەکا کە لەسەر ئەو قەناعەتە بین. بەس ئایا من ڕازیم بەوە؟ کۆمەڵگا ڕازییە بەوە؟ ئایا بە نەریتی ئەو کۆمەڵگایە ئەخوا یاخود ناخوات؟ ئەمە یەکێکە لەو گرفتانەی کە پێویستە کە ئێمە وردتر قسەی لەسەر کەین کە ئێمە هاتوینەتە سەر پێناسەکەوە ئەچینە سەر بابەتەکانی تریەوە باشە بۆچی ئەم جۆرە بابەتانە لە ناو خەڵکا بڵاو ئەبێتەوە هۆکار و فاکتەرەکانی بۆچی ئەگەڕێتەوە یەکێک لە بابەتە زۆر زۆر گرنگەکان ئەوەیە نەبوونی ڕۆشنبیریەکی گشتی یەکێ لە گرفتەکانی ئێمە ئەوەیە زۆر کات لەوانەیە لە کەسێکی بەتەمەە کەسێک نەبینین ئێمە زۆر تۆن ڕەو بێ بەس ئەکرێت لە گەنجێکە ئێمە بیبینین باشە بۆ من لە گەنجێکە ئەیبینمەوە لە کەسێکی بەتەمەنا نایبینمەوە من ئەڵێم ئەمە دوو ئاڕاستەیشە، یەکێکە لە بابەتەکان پەیوەستە بە ئێمەوە کە کەمتەرخەمی نەهاتووین بابەتەکان بۆ گەنجەکان ڕوون بکەینەوە، چونکە ئێستا بمانەوێ و نەمانەوێ یەکێک لە گرفتە پەروەردەیەکان کە ئێستا هەیە لە کۆمەڵگای ئێمە، نەک لە کۆمەڵگای ئێمە لە هەموو کۆمەڵگەکانی جیهانە ئەمە هەیە، کێشەی هەیە لە بەینی جیلی یەکەم و جیلی دووهەما، نەوەی یەکەم و نەوەی دووهەم، یەعنی زۆر زەحمەتە لە ناو خێزانێکیشا بەیەکەوە بگونجێیت. ئەی باشە تۆ چۆن بتوانی لە ئاڕاستە فیکریەکانا چۆن ئاڕاستەی بکەیت؟ چۆن بتوانی کاری بۆ بکەیت؟ چۆن من بتوانم ئەو دیوی شتەکان ببینمەوە؟ باشە کەواتە دکتۆر ئەتوانین بڵێن کە بیری توندڕەوی هەر لە سەرەتای لەدایکبوونەوە لە کەسەکانە نییە بەڵکو بێت بەپێی تەمەن بیری توندڕەوی لای کەسەکان دروستە بێت؟ سەدرسەد پەیوەندی بە ژینگەکەوە هەیە کە تایە ئەبێ بۆ نمونە کەسێک ئەبینین لە نێو خێزانێکا یاخود لە کۆمەڵگا دوودۆڕی بەڕێزتان بەهای کەمە بوونی بەهای کەم هەندێکی ئەگەڕێتەوە بۆ خەڵکەکە هەندێکی ئەگەڕێتەوە بۆ خودی کەسەکە واتە ئیهتیمامی پێ نادرێت طبعا کە گرنگی پێ نادرێ ئەم کەسەیە چی بکات مانی بۆ نمونە تۆ لە مناڵێکی خۆت تووڕە بە لە برایەکی بچووکت لە خوشکێکی بچووکت تووڕە بە چیەکە ئەها یەکسەر ئەیەوێ ڕەنگدانەوەی ناڕەزاییەکەی بە شێوازێ دەرببڕێ ئەگەر چوو بێتە دەرەوە درگاکەشی بە تونی داخستە بێ ئەیە بڵێ کاکە بمەمەی تۆ ناڕازی هەندێک کەس هەیە کە لە کۆمەڵگا بەهایان کەمە دێن چی ئەکەن ئەیانەوێ شتێ بکەن کە خۆیان بسەلمێنن یعنی من بیرمە کە گەنج بووم وەکو ئێوە ڕۆناڵد ڕیگان هەبوو سەرۆکی کۆماری ئەمریکا بووی کە لەوێ ڕۆژێکیان گەنجێ تەقەی لێ کرد کە تەقەی لێ کرد ڕۆشتن ئەم کابرا گیرا هاتن کەیسەکەیان سەیر کرد ئەم کەسە هیچی لەسەر نییە تۆ یەکسەر بگەیت ئەوەی تەقە بکەیت لە سەرۆکی ئەمریکا. دوای ئەوەی کە لێکۆڵینەوەیان لەگەڵا کرد وتی وەڵی من کچێکم خۆش ویستووە ئەم کچە وتی کەس تۆ ناناسێ من چۆن شوو پێ بکەم من چۆن هاوسەرگیریت لەگەڵا بکەم ویستومە شتێ بکەم بۆی خەڵک بم بناسێ بم بینێ دەربکەوم ئەها یخۆ ئەمەش خۆی بۆ خۆی لێ گرنگە دەرکەوێت دەرکەوێ ئەمەش خۆی بۆ خۆی بەشێکە لە تونڕەوی دەبەرە سەیرەکەی تونڕەوی کۆمەڵێ بابەت لە خۆی ئەگرێ بەڵێ ئەمە دیاردەیەکی کۆمەڵایەتیە لە ئەساسا بەڵام لایەنی ئاینی ئەگرێ لایەنی ئابووری ئەگرێ لایەنی سیاسی ئەگرێ پاشان تۆ بتەوێ نەتەوێ خێزان تێک ئەدات کۆمەڵگا تێک ئەدات لەبەرەوە گرنگە ئێمە کاتێک کە قسە لەسەر ئەم بابەتە ئەەکەین بزانین ئێمە منزومەیەکمان هەیە کاتە دکتۆر ببورە قسەکەشت پێ بڕم با پرسیارە بکەین توندڕەوی خۆی دیاردەیەکی خۆڕسکە هەر لە جینیاتەوە لە ناو ئەم شخصە دروست دەبێت یاخود ژینگەکە بۆی دروست دەکات بۆ نمونە بینومانە یعنی حاڵەت هەیە ناڵم ئەمە دیاردەیەکە بەڵام حاڵەت هەیە کە ئەڵێن ئەمە لە باوکیەوە فێر بووە یاخود لە خاڵێ و یاخود بە شێوازە لە شێوازەکان شێوازێکی بۆ ماوەی بۆی ماوەتەوە ئایا ئەمە چۆنە وایە یاخود ژینگە ئەم مناڵە توندڕەوە دروست دەکات یان هەر لە خوێنیا هەیە شتی وا هەیە؟ بۆ خوایە نە شتێک هەیە نە لە خوێنا بێت و نە بۆ ماوەیی بێ ئەو ژینگەیە بۆی دروست دەکا ئەو ژینگەی تۆ ئیستا لەوانەیە لەناو خێزانێکی متدەینە ئێمە مناڵێکی متدەین ئەبینین بەس زۆر کات ئەم مناڵە لەوانەیە بێوێ لە باوکی باشتر بێ لە خاڵی باشتر بێ لە مامی باشتر بێ ئەو کاتە بۆ کوێ ئەڕوا ئەیە بۆ دوورترین شوێن بڕوا دوورترین شوێن ئەگات شوێنێکەوە کە وتمان لەوانەیە بێوێ وا خۆی بسەلمێنێ کە ئەم باشترە ئەم چاکترە کۆمەڵێ شت بکات کە ئەم کۆمەڵەشتە لە توانای ئەو نییە یعنی نمونەی بچوکتان بۆ بهێنمەوە عائیشە خێزانی پێغەمبەر درودی خوای لەسەر بێ سێ کەس دێن بۆ ماڵیان دێن پرسیارەکەن دەربارەی پێغەمبەر علیه الصلاة والسلام باشە پێغەمبەر لە ماڵەوە چۆنە بۆ نمونە باشە چۆن عیبادەتەکانی ئەکا باشە چۆن ڕەفتارەکە کە پرسیارەکەن ئەڵێن کور بابە ئەو پێغەمبەرە ئەمەی پێغەمبەر کەمە ئەمەی پێغەمبەر کەمە ئەڵێن یەکیان ئەڵێ ئیتر من بڕیارم داوە هاوسەرگیریم نەکردووە هەتا هەتای هاوسەرگیری ناکەم من بەس خواپەرستیەکەم باشە یەکی تریشیان وتی بەخوا من هەمیشە بە ڕۆژووە بم یەکی تریان وتی ئیتر من خەو نامێنێ لای من هەموو شەوەکانەکەم بە شەو نوێژ کە پێغەمبەر هات علیه الصلاة والسلام بۆ ماڵەوە عائشە پێی فەرمووتی وەڵا سێ کەس هاتوون ئەم قسانەیان کردووە پێغەمبەر چوو بۆ مزگەوت لەوێ سەیرەکە هەرسیانیان لەوێن تووڕە بوو سیفەتی پێغەمبەر نییە تووڕە بێ هەر تاڵێ دەموچاوی سوور بۆتەوە وتی باشە ئێوە ئەتانەوێ ئەوەی کە خوا لەسەرتانی ئاسان کردو خۆتان قورسی ئەکەن ئەها یعنی تۆ زۆر کات بۆ لەوانەیە ئەمە بابەتێکی ئەوە نییە بڵێ ئینسان دیندارێکی مەزبوط بێ بێت توندڕەو بێ ئەمە لەوانەیە زۆر کات تۆ بۆشاییەک نوقسانیەک هەیە لای تۆ ئەتێ پڕیکەیتەوە ئەگینا هیچ پەیوەندیەکی بەوە نییە بۆ دوای ماوەیەک ئەم کەسە لەوانەیە وای لێ بێت لە قۆناغی لە قۆناغەکانە پاش کەس ئەبێتەوە لە هەندێک لە قەناعەتەکانی حتا یعنی بۆ نمونە پێغەمبەر علیه السلام لەو ئیشانەی ئەوە بووە سەرێکا پیاوێک هەیە ناوەکیم بچێتەوە من ئەڵێن ئەم پیاوە هەموو ڕۆژە بە ڕۆژووە باشە کاڵێن هەموو ڕۆژە بە ڕۆژووە پێغەمبەر ئەنیرێ بە شوێنی ئەڵێ بۆم بانکەن ئەڵێ باشە بۆ هەموو ڕۆژە بە ڕۆژوویت ئەی بۆ ئیسراحەتی بە گیانی خۆت نادەی بە جەستەی خۆت نادەی ئەڵێ باشە تۆ هەوڵ بدە لە مانگێکا سێ ڕۆژ بە ڕۆژوو با چەند ئاسانکاری بۆ کراوە ئەڵێ پێغەمبەر بەخوا زۆر کەمە ئەڵێ باشە جگە لە سێ ڕۆژەکە هەوڵ بە دوو شەمان و پێنجشەمانش ها سوننەتە بە ڕۆژوو بی ئەڵێ ئەوەش بە ڕۆژوو بەخوای پێغەمبەر زۆر کەمە ئەڵێ باشە باشترین ڕۆژوو ڕۆژووی پێغەمبەر نوحە ڕۆژە بە ڕۆژوو بووە ڕۆژە بە ڕۆژوو نەبووە دی تۆش وا بکە هێشتا کە بەدڵی نییە وەزعەکە بینی خۆمان بی ئەڵێ بەس ئەم پیاوە خۆی ئەیگێڕێتەوە ئەڵێ کە بە ساڵا چووم ئەموت خۆزگایە لە گوێی پێغەمبەرم بکردای چونکە سەیرەکەم دوایە پێم ناکری لەوانەیە تۆ لە قۆناغی لە قۆناغەکانە هەندێک شتت پێ بکری بەس ئایا بە بەردەوامی ئەتوانی ئەمە بکەیت؟ دکتۆر پرسیارە ڕئیسیەکە ئەوەیە ئەو ژینگەیە چییە کە مناڵی تووڕۆ یاخود تاکی تونڕۆ دروست دەکات ئەو هەلومەرجە چییە کەوای لێ ئەکات ئەم تاکە تونڕەو بێت؟ یەکەم شت ئێمە یەکێ لە گرفتە زۆر زۆر سەرەکیەکان خاتوون ئەوەیە تا ئێستا لە خێزانەکانی ئێمە پەروەردەیەکی تەندروست بۆ مناڵەکانی خۆمانەکەین ئێمە. چونکە ئێمە یەکێ لە گرفتەکان کە هەمانە بینی خۆمان بێ ئێمە زۆر گرنگی بە مناڵە دەین بەس پەروەردەی زۆر ناکەین ئێمە دێین کام قوتابخانە باشاڵێن با مناڵەکەمانی تیابی کاکە ئادەی با سیارە بیبات و بهێنێتەوە دوانەکەوی کام جلوی باشە با هەیبێ ئادەی کام ئایپادەی باشە هەیبێ ژووری نووسنی جوانی هەبێ چی هەبێ چی هەبێ ئەو نقصانیانەی کە خۆمان بینیومان لە کاتی خۆی ئێستا بانێ بۆ مناڵەکانمانی پڕکەینەوە ئەمە پەروەردە نییە پەروەردە تۆ ئەبێ بێی بزانی لە کوێوە کار لەسەر ئەم مناڵە ئەکەیت ئایا من هاتووم قەناعەتێکی تەندروست بۆ ئەم مناڵەی خۆم دروست کەم کە ئەم قەناعەتە بەرامبەر بۆ خوا بەرامبەر بە ئاین بەرامبەر بە خۆی بەرامبەر بە خاک بەرامبەر بە نیشتیمان بەرامبەر بە خەڵک هاتووم ئەم ئاراستە تەندروستی بۆ بکەم کاکە تۆ چۆن لەگەڵ ئەمە ڕفتارەکەی لەگەڵ ئەوە ئەیکەی لەگەڵ ئەوە ئەیکەی قەت من و تۆ دانیشتوین لەگەڵ مناڵێکمانا بە تایبەت ئەم جۆرە حیوارە بکەینەوە پرسیاری لێ بکەین بزانین ئەو چۆن بیرەکاتەوە ئەها کابێتە ئێمە نەهاتوین هاتووم بزانم حەزی ئەم مناڵی من چییە؟ من بۆ جار بە خێزانش بەڵێم جارێ کە ئەچین بۆ بازاڕشت بۆ کچەکانە کڕێ سیرکەم ئەچین چەند دوکانێک ئەگەڕێین دوای ئەگەڕێتەوە بۆ شتێک کە خۆی بە مناڵی حەزی لێی بوو یعنی کاکە وتم خاتون گیان ئەم مناڵی تۆ ئێستا بە ئاراستەیەکی تر بە شێوازێکی تر ڕەنگێکی تر جاران کۆمەڵە ڕەنگ نەبووە ها ئێستا هەیە دەسێکی چێکەوە بێتە لێرە ئەبێ بزانین حەزێک مناڵەکانی ئێمە لەکوایە بەهری مناڵەکانی من لەکوێ من سەیرەکە مناڵێکی من بەتوانایە حەزی لە خوێندنەوەیە ئەگەر من نەزانم ڕێڕەوێکی بۆ بدۆزمەوە کە چی بخوێنێتەوە لە چیا گەشە بکا بەهرەکانی ئەو لە کوایە ئەو هەر شتێک بێتە بەر دەستیەوە نایخوێنێتەوە کە لەوانەیە سبەینێ زەرری زۆری پێ بگەیەنێ یاخود کاتێک کە من خەتێکی ئەتەرنێتی بۆ ئەکەمەوە و هەمیشە ئەو گوێ بۆ ئەم ڤیددیو بۆ ئەو ڤیددیو بۆ ئەو ڤیددیو بگرێ ئەگەر نییە دوای ماوەیە گۆڕانکاریکی لەسەرا بێت لەبەر زۆر گرنگە من ئەبێ بزانم بەهرەکانی لەکوێیە لەوە گرنگتر بە ڕێزان من چ جۆرە پەیوەندیەک بۆ مناڵەکانی من دروست ئەبێ کاتێک کە من بەجێی ئەهێڵم لە بەرەوەی ژیانی مناڵەکەم باش بێ بەیانیان دەوامێکەکەم نیوەڕوان دەوامێکی تر ئەەکەم سەرقاڵی ڕاکردنم بۆ ئەوی گوزەرانی ماڵ و مناڵی خۆم باش بێ باشە کێ هاوڕێتی مناڵەکەی منەکە لەگەڵ کیا ئەچێتە دەرەوە گفتوگۆکانی لە کوێن چۆنن یعنی ئێمە وای لێدێ مناڵەکە دوای ماوەیەک سەیرەکەیت من هەموو جار شتێ بشکۆلە هەیە گێڕمەوە خاتوو خاتونێک داوت کراوە بۆ عید میلادی مناڵێک ئەمیش چوار کچی هەیە کە ئەم چوار کچی هەیە ئەڵێ کە داوت کرابووین ئیتر خۆمان ڕازاند بووەوە دیاریمان کڕی بوو کە چوینە ئەوێ خۆتان ئەزان مناڵ کە ئەچێ بۆ میوانی تر ماشەڵای لێبێ هەرچی توانای هاریەتیە دەری ئەخە سەیرەکە لەوێ یەک فەوزایان ناوەتەوە وڵا ئیشارەتێکم لێکردن وەرن کە کۆبوون ئادی خۆتان پێچنەوە با بڕۆین ئەڵێ کچە گەورەکەم وتی ئەها کچەکان پێم نەوتن ئێستا دایکم تووڕە ئەبێ ئەومان باتەوە کچی دووهەمم وتی تخوا دایک گیان با نەڕۆینەوە بەس باها فو بکەن لە مۆمەکە و تۆزێک کێکەکە بخۆین کچی سێهەممان تدایە با بڕۆینەوە کچی چوارەم هەر گریا هیچی بۆ نێ ئەوترا هەڵێ باشە من ئەم ئەم چوار کچە کێ پەروەردەی کردووە باشە خۆ من پەروەردەم کردووە باشە بۆ وان ئەم خاتوونە ئەوە نازانێ ئاخر تۆ چیت لێ پەروەردە کردووە چیت بەجێ هێڵاوە بۆ کۆمەڵگا ئەمە یەکێکە لە گرفتە زۆر سەرەکیەکانی ئێمە من دەبێت بزانم لە چ قۆناغێکە مناڵەکەم پەروەردە ئەەکەم لە چ قۆناغێکە هاوڕێم لەگەڵیا لە چ قۆناغێکە ئیتر کاتی ئەوەیە زۆر کاتی مە پێڵێن هەرزەکاری و خەست بە بە خۆبوون لە لەو کاتە ئەو گرفتە زیاتر دروست ئەبێ کە ئێوە بوونی خۆی بسەلمێنێ لەوانەیە بوونێکی هەڵە بسەلمێنێ لەبەرو گرنگە من بزانم چۆن پەروەردەی مناڵەکەم ئەکەم. باشە دکتۆر ئەگەر بە ڕێژە پێمان بڵێ یاخود ئەونی زانیاری تەبێت ئەتوانین بڵین ڕێژەی بیری توندڕەوی لە هەرێمی کوردستانە چۆنە یاخود بیری توندڕەوی سیاسی لە ئێستادا لە هەرێمی کوردستانە گەنجەکانمانی نەکردووە بە قوربانی بۆ نمونە ئەم شارە ڕقی لەو شارە بێت ئەم حیزبە ڕقی لەو حیزبە بێت لە هەرێمی کوردستانە بیری توندڕەوی چۆنە لەناو گەنجەکانمانە؟ خۆی ئێمە ئەگەر دیقەت بدەین لەوانەیە ئێمە ئێستا ڕێژەیەکی زۆر هینمان نەبێت چونکە ئەوە بێت تۆ بیت بە داتایەکی دەقیق قسەی لەسەر کەی چونکە بە داتا قسەی لەسەر نەکەی خۆش نییە بینی خۆمان بێ بەڵام ئێمە بمانی و نەمانەوێ بارودۆخ کۆمەڵایەتەکەی ئێمە و هەروەها ئێستا بە تایبەتی نەبوونی کار بۆ گەنجان دوای ئەوەی کە دەرەچن لە زانکۆ و بەتاڵی و ئەمە وای کردووە کە کۆمەڵێک کێشە و گرفتمان بۆ دروست بێ هەروەها ممارەسە سیاسی ئەحزابە سیاسەکانی ئێمە پارتە سیاسەکانی ئێمە ئەمانە هەمویان وایان کردووە کە ئەم کەم تا زۆری ئەم بیرە بوونی هەبێ بەڵام خۆشببختانە بینی خۆمان بێ دوای ئەوەی کە ئێمە بینیمان قاعدە و داعش هەم لە بۆچون و قەناعەتا شکستیان هێنا هەم لە ئیدارەدانی ئەو ماوە کەمەی کە لەوانەیە لە عێراقا بن لە سووریا بن ئیدارەدانێکی شکست خواردویان کرد ئەمە بووەتە مایەی ئەوەی کە ئینسان کاتێک کە ئەیەوێت ئەیەوێت هەڵوێستێکی ئاوا بکە دەرئەنجامێکی لەبەرچاوە شتێکی ڕوونی لەبەرچاوە بەڵام ناکری ئێمە ئەمەش فەرامۆش کەین و ئاگامان لێی نەبێ دەکرێت دائیمەن لە زانکۆکانە بە تایبەتی ئاوا لە تیڤیەکانە بیر لەوە بکرێتەوە هەندێک جار قسە لەسەر ئەم بابەتانە بکرێ یاخود کۆنفرانسی بۆ بگیرێ ئامادەکاری بۆ بکرێ توێژینەوە بە جدی توێژینەوەی ماستەر و دکتۆرا و ئەمانەی لەسەر بکرێ بۆی دائیمەن شتێک ڕوون بێ بۆ خەڵکی باش ئەگەر تۆ بەم ئاڕاستە بڕۆی دەرئەنجامەکەت کوێیە ئەی باشە ئەگەر نەڕۆی دەرئەنجامەکەت کوێیە؟ لەبەرئەوە زۆر زۆر گرنگە ئێمە ئاگاداری بارودۆخی خۆمان بین بە تایبەتی فۆکەسی ئێمە لەسەر گەنجان بێت. بەڵێ دکتۆر لەسەر ئاستی جیهان و هەرێمی کوردستانیش بە تایبەتی لەم ساڵانی ئاخیرە چەندین ڕووداوی نەخوازراو ئەبینین بەردەوام ڕووداوی کوشتن هەیە بەردەوام ڕووداوی تەقەکردن هەیە ڕووداوی پەلاماردان هەیە ئەمە هۆکارەکەی بۆ چییە؟ یانی ساڵ بە ساڵ ئەم لەگەڵ ئەوەی کە هۆشیاری تاک زیاتر ئەبێت، ڕێنماییکەران زیاترن، مامۆستا و دکتۆراکان ئەمانە هەموویان زیاترن، بەڵام سەرباری ئەوەش ڕێژەی توندوتیژیەکان لە هەڵکشاندایە، ئەمە هۆکاری چییە؟ خۆی ئەگەر ئێمە سەرنجێ بدەین یانی ئێمە ئێستا لە بواری ئاینەکەوە دێینە بوارە کۆمەڵایەتیەکەوە قسە ئەکەین یانی توندڕەوی دیارە هەر لە بوارە ئاینەکەشا نییە لە بوارە کۆمەڵایەتەکەشا لەوانەیە هەبێ هەر لەم ڕۆژانە بینیمان نازم سێ هاوڕێی خاتوون بەیەکەوە لە یەک ماوەی زۆر کەمە ئەها بەداخەوە بەڕاستی تۆ ئەمە چی وای کردووە چ پاڵنەریە دروست بووە بە تۆ وەرانی هەر زۆر زۆر قورسە تۆ سێ خاتوون ڕێ بکەون لەسەر خۆکوشتن من هەموو جاری ئەڵێم هەر بە خەیاڵش بینی خۆمان من بیری لەکەمەوە قورسە هەر بە خەیاڵ ئەڵێم باشە ئەم کەسە چۆن توانیوێتی بیر لەوە بکاتەوە چۆن دەستی چووەتە خۆیەوە ئەمە یەکێکتر لەو شتانە ئەوەیە ئێستا بە تایبەتی گەنجی ئێمە زۆر بێ هیوا بووە نەبوونی ئامانج لە ژیانە یعنی هیچ تروسکایەکی هیوا بەدی ناکا لە ژیانە لەبەر جارێکی تر پێویستەکە ئێمە چی بکەین بتوانین گەنجەکان چونکە دائیمەن لە بواری ئیدارە ئەگەر من نەتوانم بۆ نمونە خۆم بە کارێکی بەسوودەوە سەرقاڵکم بە چیەوە سەرقاڵە بم بە کارێکی بێسوود ئەگەر من نەتوانم توانای گەنجەکانمان بەکاربێنین لە پرۆژەیەکی سوودمەندا بە ئەو پرۆژە خۆ ئەو مەرج نییە ئەو پرۆژانە کە ئێمە قسەی لەسەرەکەین ئیلا و بیلا تۆ بتەوێت پاداشتێکت دەستکەوێ لەوانەیە چێژ لە بەخشین وەربگری لەو پرۆژانە چێژ وەربگری کە خۆبەخشانە ئیشی تیا ئەکەیت بەڵام ئێمە ئەگەر بێت و بەم ئاڕاستە بڕوا بە تایبەتی ئیعلام و سەحاف و میدیاش کارێکی زۆر زۆر خراپ ئەبینن تۆ بەیانیان هەر بە هەر سۆشیال میدیا ئەکەیتەوە چەند هەواڵی ناخۆشێتە بەردەستەوە یعنی یعنی هەواڵێکی خۆش نییە بەڕاستی لە لەم ژینگەی ئێمە وا بکە کە کەسێک حەزی لە ژیان بێ بەردەوامی بە ژیان ببەخشێ بەڵام بەڕاستی کاری ئێوەی بەڕێزیشە بتوانن دایمە و بەردەوام خەڵکی بێنە سەر تیڤەکانەوە بۆی کە تۆزێکی تری وا بۆ خەڵک بگێڕنەوە ژیان جوانە بۆچی نەژیم لە قۆناغێکە بەڵێ من تووشی لەوانەیە ناڕەحەتی بووبم تووشی شکست بووبم بەڵام خۆ ئەمە دەرگاکانم لێ دانەخراوە با دەرگاکانی تر بکەینەوە. بەڵێ زۆر سپاس بۆ زۆر بەڕێز دکتۆر ئەرسەلان سەیدزادە دکتۆرا لە گەشە پێدانی مرۆیی سپاس بۆی کەم بەیانە لەگەڵمانە بوویت زۆر بەخێر بێی دکتۆر ماندوو نەبیت زۆر سپاس بۆ ئێوەی بەڕێزیش خۆشحاڵ بووم. زۆر سپاس خۆشحاڵترین.